ئەمڕۆ خۆمان ئامادەکەین لەگەڵ ڕەفیق و برادەرا هەموو کۆبووینەتەوانێ، چاوەڕێی ئۆژێنین کوڕە گەورەکەمە، ئەمساڵ تەخەروجی کردووە لە سێ گمناسیۆم. ئێستا خۆمان ئامادەکەین، بەتەمای ناو 5 دەقە 10 دەقەی تر بگەنەوە ئێرە. بەخێراتنی خۆش دەکەم، بەخێر بێ سەر چاو و هیوادارم نوخشە بێ لە هەموو مناڵێکی کورد و ئاوا بە شەهادەوە و دەرچن و خوێندنەکەیان تەواو کەن. شادی هێنەر لە غەم بێزار، وەکو ڕازاوەی هەوارم. من ناوم ئۆژێنە ئەمڕۆ هینم تاو کردووە گومنەشە لە دەریماکە بە ناوی دە دەرماکەی چخەڵەکەیە ئەمڕۆش چخەرشونێک کەن لە دەریماکە بێ ئەم ڕۆژە هەموو بێن بۆ ماڵەکانی خۆمان سەرەکە نانە خۆین 20 دقە مێنینەوە نانە خۆین دوای ئەڕۆین بۆ ماڵێکی کە هەموو 20 دقە لەوە ئەمێنین ئێستاش کاتی من هاتووە هەمویان هاتوون بۆ ماڵ ئێمە لە ماڵ ئێمە نانیان خواردووە ئەمەش تەواومان کردووە ئێستا بێ بڕۆینەوە بۆ ماڵێکی کەم وەڵا حەز دەکەم هەموو گەنجێکی کورد بخوێنن لەم شارە هەموو لەم وڵاتە هەموو هینیان هەیە ئیشیان هەیە یعنی هیچیان ئیش و کاریان نییە هەمووی ئەم ئەمتیحانان ئەم و دەنسەن هەمووی بەلاشە ئەبێ بخوێنن هەمویان هەموو کچ و کوڕ و تەمەنی لە کوردستانە هەموو بخوێنن شتێکی زۆر زەرورە بۆ وڵاتەکانی خۆمان لەگەڵ ئەم وڵاتی خۆمان خۆمان پیشان بن بە جوانی.